سیمیناری کۆلێژی زانستە مرۆڤایەتیەکانی زانکۆی سلیمانیە لە ساڵیادی سەت ساڵەی پەیماننامەی لۆزاندا. بەڵام ئەم ڕێککەوتننامەیە دەوڵەتی عوسمانی بوو. لێرە و لەم سیمینارەدا هەڵسەنگاندنی زانستی بۆ دیارترین خاڵەکانی پەیماننامەی لۆزان کرا کە مافی تەواوی بە کورد نەبەخشیوە، کۆلێژی زانستی مرۆڤایەتی لە زانکۆی سلێمانی ویستومانە بزانین ئایا لە دوای سە ساڵ لەم پەیماننامەیەوە ئیتر دۆخی کورد بەرەو چی ئەچێ یاخود دۆخی کورد لە بواری یاساییە لە بواری سیاسیە لە بواری مێژوویە چی لێ هاتووە لە پێشتراوە ئێستاش بۆ لە مەودوا بەرەو چی ئەڕواوە چۆن ئێمە سوود ببینین لەو هەموو نادادی کە بەرامبەر بە کورد کراوە ئەوە تا ئێستا ئێمە لە دۆخێکی تراین بۆیە بتوانین چی بکەین لە دوای ئەم دۆخەوە و چۆن وا بکەین کە مافی کورد وەکو ئەوەی کە لە پەیماننامەکە بوونی هەیە بەلایەنی کەمەوە بەشێکی کەمیشی پێ وەربگیرێتەوە یاخود دان بە کوردبوونی نەتەوەی کوردا بنرێت. ئەگەرچی هەوڵەکان بەردەوامن بۆ دۆزینەوەی چارەسەری ئاشتیانە و دادپەروەرانە لەناو پەیماننامەی لۆزاندا بۆ ئەو پرسانەی کە پەیوەندیی بە کوردەوە هەیە، بەڵام مامۆستایانی زانکۆ و شارەزایانی بواری مێژووش بە گرنگی دەزانن کورد و لایەنە سیاسییەکان یەکدەنگ و یەکهەڵوێست بن لە بابەتی نیشتیمانی و نەتەوایەتییەکاندا. بۆیە پێویستە ئەگەر ئەمانەوێ دەوڵەتێکی سەربەخۆ دروست کەین لە پاش تێپەڕبوونی 300 ساڵ بەسەر ئەم بارودۆخەیە بیر لەوە بکەینەوە کە ئێمە یەکگرتوو بین، یەک هەڵوێست بین، یەک بۆچوون بین لە ناوخۆیە، ئینجا لە دەریشەوە بیر لەوە کەنەوە کە ئێمە هاوکارمان بن. ئێمە هەلومەرجە نێودەوڵەتیەکەی ئێستەمان لەو بڕوایەم کە لە جاران باشترە. ئێمە سی ساڵە پشتگیرمان هەیە. ڕێکخستنی ئەم حیزبانەیە لە چوارچێوەی ڕوئیا و بەرژەوەندییەکی هاوبەشی بۆ دەرەوە لە ناوخوار ململانێکەیە شتێکی سروشتییە. دوو، ڕێکخستن و دروستکردنی بەرژەوەندی نێودەوڵەتی و هەرێمی و پێکەوە گرێدانی بۆ بەرژەوەندی کورد لە هەموو جیهانە ئەوەی کە ئێسە وەکو موعتەبەرە و کاری پێکرێ هەوڵ و جوهدی دیبلۆماسییە نە عەسکەری. ساڵانە لە یادی پەیماننامەی لۆزاندا لە هەرێمی کوردستان و وڵاتانی دەرەوە چەندین سیمینار و چالاکیی جۆراوجۆر لەبارەی ئەو پەیماننامەیەوە لەلایەن کوردەوە ئەنجام دەدرێت بە مەبەستی گفتوگۆکردن و دۆزینەوەی چارەسەری ئاشتیانە و دادپەروەرانە بۆ ئەو پرسانەی کە پەیوەندی بە دۆزی کوردەوە هەیە لە ناوچەکەدا. هێمن کەمال، کوردسات نیوز، سلیمانی.